داری پارێزگار سەرەڕای جەختکردنەوە لە بەدەستهێنانی بەشی زیاتری کارەبای گشتی بۆ پڕکردنەوەی پێداویستی هاوڵاتیان بڕێ کارەباشی لاوەبەرهێنەرێکی هەرێمی کوردستان کڕیوە. بەمەش کارەبا بە شێوەیەکی بەرچاو باشبوونی بە خۆیەوە بینیوە. بە شێوەیەک پارێزگای کەرکووک لە ڕووی کارەباوە لە پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق باشترە. بەڕێوەبەری دابەشکردنی کارەبای کەرکووک ئاماژە بۆ دەکات ڕۆژانە 20 سەعات کارەبا بۆ هاوڵاتیان دابین دەکرێت. بەڕێوەبەری فەرمانگەی دابەشکردنی کارەبای کەرکووک ئاشکرای کرد لە ئێستادا تۆڕی کارەبای کەرکووک بەراورد بە شارەکانی دیکەی ناوەڕاست و خواروی عێراق بە شێوەیەکی زۆر باش کار دەکات. بەجۆرێک ڕۆژانە نزیکەی 20 سەعات کارەبا بە هاوڵاتیان دەدرێت و ئەویش لە ڕێگەی هەردوو تۆڕی کارەبای نیشتیمانی و ئەو بڕە کارەبایی کە لە وەبەرهێنەرێکی هەرێمی کوردستانەوە کراوە. وضعية المنظومة الكهربائية في محافظة كركوك في الوقت الحاضر لرگەی دوو سەرچاوە کارەبا دەگاتە شاری کەرکووک کە یەکەمیان لە ڕێگەی تۆڕی نیشتیمانیەوەیە و بڕێگەی 350 بۆ 400 مێگاوایتە. دووەم سەرچاوە لە ڕێگەی وەبەرهێنەرێکەوەیە لە هەرێمی کوردستان بە وزەی 200 بۆ 250 مێگاوایتە و کۆی گشتی دەگاتە نزیکەی 600 مێگاوایت. دامەش زیاتر لە 20 سەعات کارەبا دەکات و مرینی کارەباش لە نێوان 2 بۆ 3 سەعاتە. لە شەو ڕۆژێکدا و لە ئێستاشدا کەرکووک زۆر باشترە لە چاو پارێزگەکانی دیکەی عێراقەوە لە ڕووی کارەباوە. هەروەک بەڕێوەبەری فەرمانگەی دابەشکردنی کارەبای کەرکووک ئاماژەی بە ڕۆڵی ئیدارە و پارێزگاری کەرکووک کرد لە گرنگیدان بە کەرتی کارەبا و دابینکردنی بۆ سەر جەم ناوچەکانی کەرکووک بەبێ جیاوازی. متابعة المستمرة من قبل سيد المحافظ على عدد ساعات القطع وعلى ساعات التجهيز تاجرين شي بردوام هي للان زنابي بارزغار وبردوام لكادي في داني كهرباء وبريني باشا كهرباء بارزغاكا لطور اجتماعي او باشا كالالان وبرين ركود دا برسيت لام سالش دا پروژەکانی نوێکردنەوە و چاکردنی تۆڕەکانی دابەشکردنی کارەبا دەچێتە بواری جێبەجێکردنەوە. ئەویش بەمەبەستی دابینکردنی کارەبای نیشتیمانی بۆ هاوڵاتیان بە شێوەیەکی باشتر. تم الاتفاق والتنسيق مع اللجنة المكلفة في توزيع التمويل الخاص لقال أول جنيه كل الآن أنجمني بارزغاي كركوك والراس بردرا وهمان جمع كردوال لروي دابش كردن وتفان كرني باربو بروجكان بتايبات بروجكاني كاربا ولكاتي كوتاي هاتيني و بروجانش كشكاني كاربا لكروك سارة سرد بيت هاوكات بەڕێوەبەری فەرمانگەی دابەشکردنی کارەبای کەرکووک داوای لە هاوڵاتیانی شارەکە کرد زیادەڕەوی نەکەن لە بەکارهێنانی کارەبا بە تایبەت لە وەرزی هاوین بۆ ئەوەی کارەبا لە شارەکە نەبڕێت. نتمنى بهذا المناسبة من المواطنين في هذه المحافظة ضرورة ترشيد استهلاك الطاقة الكهربائية. يوادار معولاتياني شاري كركوك وشار من لبكارناني كهرباء أو أمير كهربائيين كبيويز دين بيكو جنوو بو أوي كهرباء بشويكي باشتر بقاتا سرزم نوچاكاني كركوك. بەراورد بە بەشێک لە پارێزگاکانی دیکەی عێراق لە ئێستادا ڕەوشی کارەبا لە شاری کەرکووک بە شێوەیەکی باش پێشکەوتووە. بۆیە پێویستە لەسەر هاوڵاتیان هۆشار بن لە بەکارهێنانی و هەست بە لێپرسراوەتی بکەن و بافی ڕۆی نەدەن. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. سەنتەری کەرکووکی ڕێکخراوی ئازادی لاوان پێشان